تەمەن ئەڕوا لە خۆیەوە، پیری ڕوخساری داگرتووم، شەمەندەفەری یادگارم خێرا بردی، هەڵاڵەی عومری بابردووم. سرم مەستە دەستم لەرزۆک، گەنجێتیشم بۆ دیدەنی ئاخ هەڵکێشان چۆتە سەر چۆک. دوورە سەفەرم کردووە بۆ گۆرانی ماڵاواییم، دەستم گۆچانی گرتووە ڕۆیی تەمەن بە ئاسانی. چوو ڕۆژەکانی مناڵیم بە باچوو پەلکە زێڕینە، نۆشینە شەکراوی تاڵیم ژیانی کۆن ئەلاوێنم. ڕۆژەکانی لەناو چاوانی کزمایە، ئەوەی ماوە کوێرەوەری و بیماریە، مەرگە ساتیش وا لە ناو ژووری سەرمایە. نووسینی شاعیر سەلام مستەفا، خوێندنەوەی ئازا پێنجوێنی.